دیسانەوە لە ڤیدیۆیەکی نوێی چۆنێتی گۆرانی وتن دەرەکەوینەوە. بەڕاستی لەسەر داوای بەڕێزتان و گۆرانیانەی بۆتان ناردوم، هەنێکتان دەتانەوێ بڵاوتان نەکردێتەوە، دەتانەوێ ڕێنمایی زیاترتان بدرێتێ یاخۆ چۆنە، چۆنتان وتووە. من هەموو جارێکم قسەیە ئەبێ ئەڵێمەوە و دووبارە و سەدبارە و هەزاربارەش یەکەمەوە، تکایە ئەو گۆرانیانەی ئەتانەوێ بیڵێنەوە بە تەواوەتی ئاواز و هۆنراوەکەشیتان لەبەر بێ، بە 100% دڵنیابە لە گۆرانیەکەی دامەنیشە کەلیماتەکە و لەبەردەسا بێ، وشەکانی لەبەردەسا بێ، بەڵکو گەر بتانی لە دڵا بچەسپێ، چۆن ئەڵێ by heart لەبەرت بێ، یعنی لەبەرگەوە بۆ بەرگ هەموویت لەبەر بێ، بە هۆنراوەکانی گۆرانێکە خۆی، ئاوازەکەی، مەقتوعە مۆسیقەکانی کە لە بینیایە. بۆ نمونە گۆرانی دەریا دانیشتووە، زۆرێک گۆ گۆرانیانە ئەڵێنەوە کە یەکێکە لەو گۆرانیانەی کە من یەکەمین جار پێی دەرکەوتم. باشە، گۆرانی دەریا دانیشتووە، دڵی مەلوولە، نە چاوی ڕشتووە نە زوڵفی لوولە، کە یەکەمین کە ئەمە دوو دێڕی سەتایتین دێڕە کە سەیرەکەم گوێم لێیە بە هەڵەی ئەوترێ. کەوابێ تۆ لە دێڕ یەکەمەوە گۆرانیەکە وشەکانی هەڵە بکەی، ئەبێ لە ناوەڕاست و لە کۆتایەکەیا چی بکەی؟ با بەس هەر حەزەکەم چەند ڕێنمایەکی ئاسانتان بدەمێ بتوانن گۆرانەکە بە جوانی بڵێنەوە. با گوێمان لێی بێ. دەریا دانیشتووە، دڵی مەلوولە، نە چاوی ڕشتووە هاوار نە زوڵفی لوولە. تەبعەن ئەمە وەختی خۆی لە فا وتومە، بەرزە، بۆ زۆرێک هونەرمەندان ناوترێ، بۆیە دایەگرنەوە. ئەستێرەی ئاسمان سەرپاک لەسەر پێن، کە دەریا دەرکەت هاوارەوە نیشەڵدێن، ئەوە نیژەڵدێن، ئەوە نیژەڵدێن. خۆی گۆرانیەک و ئاوازێکی نەرم و ناسکە، هەر بە ناسکیانی بە تۆنی تەبقی دنگی زەخت مەیڵێ. ئاگاداری هەڵبژاردنی گۆرانەکان بن کە دەیڵێنەوە. گوێ لە بۆ نمونە گۆرانی کوردی میلۆدەیەکی خەتێکی ڕێکە، بۆیە زۆر ئاسانە بۆ زۆر کەس گۆرانەکە بڵێتەوە. بەڵام بڵێن مۆسیقا گۆرانی، مۆسیقا گۆرانی، ئێستا گۆرانەکەمان وت، گوێ لە بەینەکان یەگرین، لە کۆپلەی مۆسیقاکان یەگرین بزانین. من تەنانەت ئەوانەش لەبەرەکەم لە گۆرانیە، بۆ لەبەرەوەی لەوانەیە ئەو سۆڵەیە کە ئەڕوا ئەگەر من بەتەواتی گۆرانەکەم لەبەر نەبێ، لەوانەیە لە باڕێکەم ترا زەربەیە زووتر درەنگتر داخڵ بم، ئەوە ئەبێتە لەنگیەک لە گۆرانیەکە. با گوێ بگرین. سەیری ئەم تۆزەی تارارارارام، تۆ ئەگەر ئەمەی هەموویت لەبەر نەبێ، کەوابێن ئەمە هەمووی دێز و بیمۆڵەکانی گۆرانەکەیە، گەر هەموویت لەبەر نەبێ ناتوانی هەم ئەدای تەواتی بکەی. بۆیە هەموو کاتێ لە هەموو ڤیدیۆکانە پێتان ئەڵێم تەنانەت بە مۆسیقاکانیشەوە گۆرانەکە لەبەرکەن، هەر تەنها ئەو بەشە ناکە گۆرانەکەی لەبەرە. دیسانەوە گوێی لێ ئەگرینەوە. تررررم تارارارارام تارارارارام، سێ چوار تۆنە پیایەیتە خوارەوەکو قادرمە نابێنە شازی تیا بکەی. بۆیە ئەڵێم تکایە تکایە بتوانە گۆرانیەکە لەبەرگەوە بۆ بەرگ لەبەرکە، بتوانە شعرەکەی لەبەرگەوە بۆ بەرگ لەبەرکە، لە بتوانە هەموو دیتێڵێکی ورد و درشتی ئەم گۆرانیە، هەموو گۆرانەکان نەگەرم گۆرانیە لەبەرکە، جوان بێتە گوێچکەت، خاوی کەرەوە، بە چەند جارێک خاوی کەرەوە، گوێی لێ بگرە، وەرە لەتە لەتەی کە گۆرانیەکان، ئینجا دەنگی خۆت تۆمارکە، کە گوێت لە دەنگی خۆت بوو لەگەڵ original ەکەیا مقاڕەنەی کە، بزانە ئایا. هی تۆ باشترە یان هی ئەو؟ بێگومان هی ئەو باشترە. مەبەستم ئەوەیە گۆ لە گۆرانێ original ەکە بگرن بزانە چۆنی ئەدا کردووە ئەو کاتە گۆ لە دەنگی خۆت بگرەرەوە دڵنیام زۆرێکتان بەقەد ئەوە ئاشنایەتیتان هەیە کە گوێچکەتان هەست بە هەڵەکانی خۆتان بکا. لەبەرئەوە ئەگەر بتوانی تۆ خۆت ببیتە ڕەقیبێک بەسەر ئەداء کردن و قوڕگی خۆتەوە زۆر لەوە باشترە هەموو جارێ گۆرانی پۆست کەی بە نەشازی و خەڵک بەڕاستی خەڵک بە بەزەیی نیە لەو شتانەیە یەکسەر کۆمێنتێکی ڕەقت بۆ نووسێ بریندارتەکە. لەبەرئەوە من بۆیە پێم خۆشە هەموو جارێک ئەو گۆرانیانەی بۆم ئەنێرن یاخود ئەو پرسیارانەی بۆم ئەنێرن هەوڵم داوە ڤیدیۆی لەسەر دروست کەم ئەگەر دیقەت بەن من ناوی کەس نابەم هەر لەبەر ئەوەی کە برینار نەبن من ئێستا ئەم ڤیدیۆیەم بۆ چەند کەسێک دروست کردووە بە داخەوە پڕە لە نەشاز بۆی ناردووم ئەژە دەلای خۆتەوە بڵاوی کەرەوە یعنی ببەخشن من زۆر داوای لێبوردن لەو کەسانە ئەکەم کە ئەو سیقە گەورەی بەخۆی هەیە بەڵێ سیقە گەورەکەت بەخۆت هەیە وەرە لەگەڵیشیا خۆت دروست کە خۆت بە بناغەیەکی جوان بۆ خۆت دروست کە تاکو ببیتە دەنگبێژێک یاخود گۆرانی بێژێکی زۆر باش. کۆچ لە دوای کۆچدا. زۆرێک لەو کەسانەی کە گۆرانیەکان ئەڵێن لە زۆربەی ئەو تەبەقە بەرزانەی کە سەرەکەون هەڵە ئەکەن بە نەشازی ئەیڵێن وازانێ تەواوی کردووە گۆ بالم تۆزێ گۆرانەکە بگرین. کۆچ لە دوای کۆچدا کۆچ لە دوای کۆچ لە دوای کۆچدا ئەمە لە ڤیدیۆکانی ترا تکایە سەیری ڤیدیۆ کۆنەکانم کەن ڤیدیۆم داناوە بۆ ئەوانەی کە نەشاز لە دەنگە بەرزەکانەکەن و tone ەکانی خوارەوەی پاک نییە بتوانین وتم ئەبۆ دەنگە بەرزانە هەموو یەکێ لە خۆمەوە دەست پێکەم بە خۆشمەوە ئەڵێم هەموو یەکێ لە منەوە لە هەموو گۆرانی بێژەکانی ترەوە لەم تازانەی دەست پێکەن لە کۆنەکان کە بەردەوامن دڵنیابن ئەو پرۆڤەیان پێویستە تەمرینی سایرێنەکە کە دەنگی ئیسعاف و حەریق و ئەم جۆرە شتانەی ئەو دەنگە کۆپی کەرەوە بۆ دەنگە بەرزەکان باشە هاوکاری دەنگە بەرزەکان تەکا کە کە چۆن خۆتی لێ ئەیی کە نەشاز دەرناچێ تکایە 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 ئەو گۆرانیانەی کە ئەم دەنگە بەرزانەی تیایە کە بە تەبەقە سەرەکەیی بۆ سەرەوە بە جوانی نایەت زۆرێکتان لە سا 70 بۆ هەشتای ئەوانەی و گۆرانیانەم بۆ نێرن کە ئەوە tone ە بەرزەکانی تیا tone ە بەرزەکانتان پاک نییە زۆر دڵنیابن لەوە کە پێتان ئەڵێم ئەمە بە شکانەوە نییە هیوادارم بتوانن سوودی لێ ببینن من لەبەر ئێومە هیوادارم سوودتان لێ بینی بەڕاستی هەوڵم داوە بە پێی توانا ئەو گۆرانیانەی بە تایبەت شوێنە حەساسەکانی کە زۆرترین نەشازی تیاکرێ بتوانم چەند ڕوونکردنەوەیەک بدەم هەتاکو بتوانن سوودی لێ ببینن. ئومێدی ڕۆژێکی خۆشتان بۆ خوازم خواتان لەگەڵ ڕێزی ئەمەری سعید کورد قبوڵ بکەن.